زۆر بیری لێمەکەرەوە. لە جەنگی جیهانی دووەمدا گفتوگۆی سێقۆڵی لە نێوان سەرۆکی یەکێتی سۆڤێت ستالین و سەرۆک وەزیرانی بەریتانیا چەرچڵ و سەرۆکی ئەمریکا ڕۆزڤێلت لە شاری یاڵتا لە رووسیا بەڕێوەچوو. ڕۆزڤێلت دەسەر پارچە کاغەزێک شتێکی نووسی و دایە دەستی چەرچڵ، ئەویش خوێندێەوە و پاشان پارچە کاغەزەکەی لەناو تەپڵەکەکەی بەردەمیدا سووتاند. چەرچڵیش لەسەر پارچە کاغەزێک وەڵامی ڕۆزڤێلتی دایەوە، ئەویش بە هەمان شێوە پارچە کاغەزەکەی فڕێدایە ناو تەپڵەکەکەی بەردەمی، بەڵام کاغەزەکە وەک خۆی مایەوە و نەسووتا چونکە ڕۆزڤێلت جگەرەی نەدەکێشا. کاتێک سەرۆکەکان مێزی گفتوگۆیان بەجێهێشت، ئەندامانی ئاسایشی سۆڤێت دەستبەجێ کاغەزەکەیان هەڵگرتەوە کە تێیدا چەرچڵ نووسی بووی. بە هەر حاڵ هەڵۆی پیر لەلانەکەیدا هەڵنافڕێت. بێگومان دەستگای ئاسایشی سۆڤێت ئەمەی وەک هەوڵدان بۆ تیرۆکردنی کەسایەتێکی گەورە و پیر لە یەکدایەوە. واشیان دانا کە ستالین ئامانجەکە بێت و هەڵسان بە پشکنین و وردبینیکردنی ئەم وتەیە لە کتێبی پیرۆز و کتێبەکانی شکسپیر و دیکنز، بەڵام هیچیان بۆ نەدۆزرایەوە. بۆیە ئەوەیان لا ڕوونبووەوە کە هەوڵی کوشتنێک هەیە و هەڵۆپیرەکە ستالینە و لانەکەشی کۆشتی گفتوگۆکانە لە لیفادیا. هەڵسان ئەندامانی چاودێریان گۆڕی، چاودێریان تونتر کردەوە، بەشی پێویست لە تفاق و تەقەمەنیان هێنا بۆ ئەوەی ئەگەر شەڕ ڕوویدا بەشی شەڕەکەیان بکات لەگەڵ ئەوەشدا هیچ ڕووی نەدا. سەرۆکەکان بەهێمنی گەڕانەوە بۆ وڵاتانی خۆیان. چەند ساڵێک بەسەر ئەو گفتوگوێدا تێپەڕی. وەرگێڕە ڕووسیەکە لە بۆنێکدا بەشداری ئەکات و پەڕێکەوت لە تەنیشت چەرچڵەوەدا ئەنیشێت و لێی ئەپرسێت مەبەستی چی بوو لەو نووسینە ئاڵۆز و ترسناکە. بەهەرحاڵ هەڵۆی پیر لەلانەکەی خۆیدا هەڵنافڕێت. چەرچڵ لە وەڵامدا ئەڵێت لە ڕاستیدا ڕۆزڤێلت بۆی نووسی بووم، زنجیری پانتۆڵەکەت کراوەتەوە، منیش دڵنیام کردەوە و بۆم نووسی. هەڵۆی پیر لەلانەکەی هەڵنافڕێت. بۆیە هەندێک جار پێویستە سادەتر سەیری ڕووداوەکان بکەین و زۆر بیری لێ نەکەینەوە.